شوفێرەکانی دەروازەی نێودەوڵەتی پەرێزخانە و دژی زیادبوونی گومرک مانیان گرت. گرفتی گەورەی شوفێرەکان ڕۆیشتنی بازرگانە بۆ دەروازەکانی تری عراق و بە جێهێشتنی دەروازە سنووریەکانی هەرێمە، ئەمەش وای کردووە ئەوان بێکار بن. 114 شوفێرین داواکارەکە دوو دانە مانگە دامانەتە حکومەت. داواکارەکە حکومەت دەزانی چی بووە و دیگه بچن مەزی مەنزەریەوە بیتێرن، لێرە ئەمە ئیتێرن. بە جێهێشتنی دەروازەکانی هەرێم لەلایەن بازرگانەکانەوە لە کاتێکدایە ئەو بارانەی لە دەروازەکانی هەرێمەوە داخل دەکرێن، 80% بۆ ناوچەکانی ناوەڕاست و خواروی عراق دەبرێن. دەروازەکانی عراق زۆربەیان کەوتونەتە دەست حیزب و لایەنەکان و لەبەر نزیکی هەڵبژاردن پێویستیان بە پارەیە، بۆیە جۆرێک لە شپرزەی و پاشاگەردانی دروست بووە. تعریفەی گومرکی وەلانراوە بە شێوەیەک بارهەڵگری وا هەیە 60 تۆن شمەک بار دەکات، بەڵام وەصلی 30 تۆنی بۆ دەکرێت. هەروەها بازرگان چی بارێکی هەبێت دەتوانێت داخلی بکات. ئەمە جگە لەوەی پشکنین و کواڵێتی وەلانراوە. ئەمەش وای کردووە بازرگانەکان دەروازە فلتەردارەکانی هەرێم بەرەو دەروازە بێ کۆنتترۆڵەکانی عراق بەجێبێڵن. کێشەی سەرەکی ئێمە ئەمەرزی نێودەوڵەتی پەرێزخانە باجو ڕسوماتە. باجو ڕسوماتێکی زۆر خراو دەسە بارەکانمان، بارەکانمان بە تەواوی کەم بۆ کەوتۆتە مەرزەکانی خوارەوە. مەرزی مەنزەریە 20 کیلۆمەتر لێرەوە دوورە، هەرچی بارمان نێکەوتۆ دەوێت. بازرگانەکەمان ڕۆشتۆ بۆ لای وەزیر پێی و تۆ دێتی ئەم کارئاسانیمان بۆکەن لە خوار بە 6 دۆلارە بۆ لێرە بە 12 دۆلار بێ. وتیۆ دی کاکە گیان بڕۆ لە خواریش کە تۆش بڕۆ حاڵ حاڵت ئازگاتم بڕۆ لە خواریش کۆ لێرە ئیش مەکە. هۆکارێکی تری بە جێهێشتنی دەروازەکانی هەرێم لەلایەن بازرگانەکانەوە بۆ زیادبوونی گومرک و بوونی چەندین کۆمپانیا دەگەڕێتەوە کە بە ناوی جاجا پارەیان لێوەردەگرێت. نازانم داوا حکومەت چ ئیسفادەیەکە لەمە بارەکان ئێمە خاتم مەزەری ئیسفادەکە حکومەت لە چیایە؟ عباس حسێن بەڕێوەبەری ڕاگەیاندنی دەروازەی نێودەوڵەتی پەرێزخان هۆکاری ڕۆیشتنی بازرگانەکانی لە دەروازەکانی هەرێمەوە بۆ دەروازەکانی عراق بۆ ئەوە گێڕایەوە لە دەروازەکانی عراق پابندبوون نییە بە تعریفەی گومرکیەوە. لە کاتێکدا لە دەروازەکانی هەرێم سیستمەکەی جیاواز و توندوتۆڵە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، کەرکووک.